وەکو دیاری خەوی تەنوستی جیهانی مانج دەی هەم ساڵیشی بە مانجی بەرەنرابوون و شیرپەنجەی مەمرداناوە بە مانجی وشاکردنەوەی خانمان داناوە لەسەر شیرپەنجەی مەمرد. ئێمە دەمانەوێت لە ڕێی ئەم کۆنفرانسی خۆمان بتوانین هۆشیاری بە هەموو تاکەکانی و ئافرەتەکانمان بگەینین بۆی دووربن لە نەخۆشی شیرپەنجا. هەروەها دوای ئەم کۆنفرانسەدا هەلمەتێکی سەرتاسەڵی دەکەین لە تەواوی کوردستاندا بۆی بتوانین کەمی هۆشیاری تەندروستیکە لە نێو کۆمەلگاردا ئێستا زۆر باوە کەمی بکەینەوە. چونکە خۆمان دەزانین نەخۆشی شیرپەنجا ئەگەر بێت و لە سەرەتاکەی دەستنیشان بکەیتن لە ستەیجی یەکەم دەستنیشان بکەیتن ناگاتە ئەو حەدێکەوە تووشی ماستەرتۆمی بێتن، ناکردە ئەو حەدێکەوە بتوانین تووشی حاملات ببێتن و چارەسەر دەکرێت.